مامۆستا بەئەرکنە بێ پێشەکیەکانی وەحیمان بۆ باس بکەیت پێش ئەوەی کە پەیام دابەزێت چی ڕوویدا چۆن ڕوویدا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ربي اشرح لي صدري ويسر لي أمري وحل عقدة من لساني يفقهوا قولي. خوش ويستان وعزيزانم ديار الدنيا لم شو زنگو تاريخي أدجي بيويز بهاتني بيغمبريكا دبي بيغمبريك بيت وابين بيغمبر بشر بي لناو إسانا كان أخوانا بي چکو هر کاتێک ئەم پێغەمبەرە بەشەر نەبوو مەلایکەتێک لە خارجی ئەم کۆمەڵگایە هات و خۆی ناساند کە من مەلایکەت مخواناردومی بە پێغەمبەر بۆ ئێوە وەلە بجعلناه مەلەکەن لەجعلناه ڕەجولەن وەلە بلەبەسنا عەلەیه ما یەلبیسون. هەمان گومان دروستە بۆیان و ئەم مەلایکەتە لە چۆ هاتووە؟ چێ ناسیوێتی؟ چێ بینیوێتی؟ چێ لە ژنۆکە نییە؟ چێ لە پیاوێکی درۆزن نییە؟ چێ لە شوێنێکی خۆی دەرنەکراوە؟ نا ئەبێ پێغەمبەرێک بێت 40 ساڵ لە ئەم قەومەیە ژیا بێ خەڵک ڕازگۆیی و ئەمانەت و نەخوێندەوارێکی بزانن و بێ خەڵک وەکو خۆی بیناسن چونکە لە ناو شارێکە هیچ شتێکون نابێ. بۆیە خوای گەورەکە بیری پێغەمبەری خوا خاتەوە صلی الله عليه وسلم فەرمێ قل لەو شاء الله ما تەلەوتوه عليكم ولا ئەدراكم به فقد لبثت فيكم عمرا من قبلي. دی من ماوەی لە گناو تا ناژیاوم، ماوەی وا بزانم 40 ساڵیش کەم نییە بۆ ئەوەی کە ئینسانێک تری بناسێ. تۆ گەب توێ کەسێ بناسی پرسیاری دەبارەوە بکەی، کوڕ لە بابە کوڕی گەڕەکێکین، پێکە و گۆرە بووین، شارێکا بووین. جا کوڕی گەڕەکی ئەو کاتە شوێ خەڵک ئایپاد و مۆبایل و تین نەبوو خۆی پێوە مەژوڵکە، هەموو خەڵک تێکەڵ بووە، هەموو خەڵک ڕەچەڵێکی یەکتری ناسیوە، کەسەکانی ناسیوە، کەسەکانی هەڵسەنگاندووە. ئەو زەمەە لە شارێکی ئاوا پچکۆلەیە، باڵێ لە شارۆچکەیەکی ئاوا پچکۆلەیە کە هەموو ئەندام و داشەکانی دیار بوون مەجان نەبوو شتێک ون بێ لە ناو خەڵکا، بەجان نەبوو شتێک بشارێتەوە و خەڵک پێی نەزانێت. لەبەرەوە هەموو شتەکان ئاوا بەسەر دەسەوە بوون، هەموو خەڵکەکانکو خۆی ناسراون و زانراون. بۆیە دەبێت پێغەمبەرێک بێ خۆی گەورە کافەمێ فەقەت لە بیست توفی کوم عمرم من قبلی، 40 ساڵ لە ناوتانا ژیاوم، ئەفەلا تاقیلون، بەس نییە 40 ساڵ حکم بی بەسەر ئینسانێکە لەسەر ئەساسی ئەم هەموو ساڵە و ئەبزانم کافیە. بۆی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە تەمەنی 40 ساڵی پەیامەکەی بۆ هات، چونکە ئینسان لە تەمەنی 40 ساڵی گۆڕانکاری ڕیشەی بەسەر عەقڵ و دەروونیا دێ، ئینسانێکی زیاتر مستەقیرە بێ، جێگیرترە بێ، لە کاری هەرزەیی دەرەچێ، پێوترێ تەمەنێکی کاملی کە دوای تەمەنی گەنجی دەستپێکە، تەمەنێکی مامناوەند لە بینی پیری و لە بینی گەنجی پێشوە. بۆیە ئینگلیس پێڵە چی؟ پێڵێ گۆڵدن پیریۆد، تەمەنی ئاڵتوونی. ئەم تەمەنەیە تەمەن ئینسان عەتایی هەیە، داهێنانی هەیە، شتی هەیە، دەتوانێت بە شتی لێ وەرەگیری، قسەکانی نووسرێتەوە، حەز بە ئیستقرارێکی دەرونی و حەز بە ئیستقرارێکی ئارامیەکی تەواو ئەکات. و خەڵکیش دوای ئەمە ئەمەیان بۆ دروستە بێ لە ئینسانێکی کاملە. بۆی خی گۆرا فرمێ حتا ئیدا بەلەغ ئەشوددەه و بەلەغ چی؟ 40 سنە. دوای ئەوی کە تەمەنی گەیشتە 40 ساڵ و گەیشتە تەمەنی ڕشت، تەمەنی ئەقڵ، چکو ئینسان هەتا تۆ بیەن سەرمێراوە لە دوای چلەوە ئیتە بەرەو داڕوخان و بەرەو هەرەسە چێت. بۆیە بینیت هەتا ئینسان کاگاتە پلەیەکی ئەکادیمی خۆشویستەکانم لە دوای چلەوە پێگە این تقریبان کە تۆ ئەتوێت ئیتر تەواو تەواو مۆسەیتر بی بەسەر بوارەکی خۆتا و وشەکەی خۆتا و ئیختصاسەکەی خۆتا، بیبی بە پرۆفیسۆر لەو بوارەیە زەحمەتە پێچل پێی بگەی، بەڵام لە دوای چلەوە پێگەی. بۆیە باشترین و چاکترین کات بۆ ئەمە ئەوەیە کە ئینسان بتوانێت لە پێش چلە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئامادە ئەکرا بۆ ئەوەی کە ئەم پەیامەوە گرێ. بەڵێ، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئامادەی پێشوەختی هەبوو وەکو ئەوەی کە پێغەمبەری خوا خەڵوەتی کێشا کە باسمان کرد. ئەرزم کردن پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دائمە لە فکر و لە بیرکردنەوەیە بوو، مێشی بەکارهێنا، عەقڵی بەکارهێنا، واتە هەروەکو خەڵکێکی بازاڕی بێت و بڕۆ ئاگای لە دنیا نەبێ و دنیا چۆنە گوزەرێ، مێشێکی ئەمیتیانە بێنا. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خەمی هەڵگرتبوو، پێغەمبەری خوا بیرێ کردەوە، پێغەمبەری خوا لە هەموو شتێکێک کۆڵێ و لە مێشکی خوا ئیهێنایی برد. لەبەرەوە خاڵی یەکەم پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خەڵوەتێک کێشا،
خالی دوم پیغمبری خواه خوی راست بینی خونی راست یکی که ل 23 بشی پیغمبراتی بو شش مانگی پیش پیغمبراتی پیغمبری خواه صلی الله علیه و سلم به خونی راست دسی پکر شش مان تقسیمی 23 سالی پیغمبراتی که اکاتا یک لسر 46 پیغمبری خواه صلی الله علیه و سلم فرمی خونی راست بشی که ل او نبشی پیغمبراتی پیغمبری خواه صلی الله علیه و سلم فرمی خونی راست بشی که ل 46 بشی پیغمبراتی که پیغمبران پیانت ره یعنی پیغمبری خواه صلی الله علیه و سلم بشش مانگی پیش پیغمبراتی خونی بینی بایا وحی لای اوشتی غریب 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 نو غریب بو بلام زرنا چکا خونه کانی حضرت عائشه فرمی وکو روشی روناگ احات ندی شو خوی بینی بیانی احات جه خالی تلا خالکان او بو که پیغمبری خواه صلی الله علیه و سلم خوی جرتو فرمی بردی کبو لناو مکیا اسه شو نکی ازانم هر کاتیک پی اگیشتم ایفرمو السلام علیک یا رسول الله آرما دای و هیج نبو بلام دوائی ام پیاو حالی بی آی او برده یکم جار تصوری نکردو اما کرامات به اما معجزه به خوای گور پیش وخت پشانی بابو ای کرای بینه کسی لپشتویا کسی لبردم تای پیتال السلام علیکا او ردی تو هیچ نیا هیچ کسی شرگلانی تنها برده کبینی دوای پیغمبری خواه صلی الله علیه وسلم بیره کرد او برده او بو اجنا لو کاتی دیاره بو خوش حالی نبو که فعلا اما پیغمبری آخری زمانه بو خوای گور امانی بو کرد حتی وکو آمادی که بول باری که درونی زور باشا به بو اوی که بتوانه تلقیم پیام بکا اون پیام ورگره بوی پیغمبری خواه صلی الله علیه و سلم شونی که تایبه تایبه لکاتی که وحی بوده آماده باش به نفسی مهیئ به بوی ابی لو شونی به سشونی که برز به بتنیا به لتاریکای شوا به خلق نزیکی نبه لجنجالکان دور به تواب تواب بیدی کرد به توا نفسیا و روحیا و جسدیا آماده به بومیش حتی وکو بتوانه پیامی آخری زمان برگری خواهی گورا ام پیغمبرا خواهنی شعن و شکوی کی زیادر که کرتان ها پیش پیغمبراتیش پیاوی کی داناو عقل و حکیم بوا و خلوتی کشاوا و خمی او خلقی حل گرتو پیش اوی که خواهی گورا خمکابا بسرشانیا و پیامی پیا بنیره دایما لخمو لخلوتی اوی ابو کچی اکره کچی بکا و بیر کاتوا که خواهی گورا فرمه این فی خلق السماوات والارض واختلاف الليل والنهار لآیات لأولی الالباب قرآنی زوی شو روجی درست کردنی ارز و آسمان کان اما بلگه یک و آیت یک بو خلقی کی عقل و دانا بوچه الذین یذکرون الله قیاما و قعودا و یتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار لبرا خواهی گورا پیغمبر صلی الله علیه وسلم اما دعکا بو ام پیام گوریا لین ام خوا عظیما و بجبریلی کی امینا پیامی بوده وحی بوده لبرو پیغمبری خواه صلی الله علیه و سلم همو آماده کاری کانی پیش وحی ببی اوی خوی آگا دار بی خوای گورا بوی کرده بو و بوی جوجه کرده بو است پیغمبری خواه صلی الله علیه و سلم لنا اشکوتی کایا بتنیا بسر شاخک آماده بو لینکی ارزو آسمان بو ربطی ارزو آسمان پیکوا پیامی او نگوره و او نعظیم که خلق سرسام که تا روژی دوائی لشو یک لم شوانه عدا عبزه آگا دار بن دخزمتی عبینو آماده باشی او وحی عبین بزانین چونو چی روی دالو کاته صلی الله علی سیدنا محمد و علی آله و صحبه و سلم